بناي خوا واني بستم سيمانتو لم واني دا باس لا كرتيك لسر سيمانتو سيمانتو تسيا واسنو هالغرتني سيمانتو ماوي كزربوني سيمانتو setting time of cement او خالانه کله کاتی به کارهنانی سیمنتو یا پیس سرنز بدره یا کاته سره چکان سیمنتو چین او جوره با وکان سیمنتو چین کورته یک لسر سیمنتو سیمنتو لبواری بیناسازی او دن کرنو ده با برهمش استراتیجی دادن رید بو یکم در زنه انگلیزی سال 1824 جوزف اسپیدن سیمانتوی ده هنه. لسال 1836 کارگیشی بچوچی سیمانتو با برهمینانی سیمانتو دامز را. اما اگه سرنز بودین لسر زربی کسی سیمانتو که نسرا و سیمانتوی پورتلاندی. بابزین او پورتلاندی سیه با سیمانتو لکاوه. خوی سیمانتو که کسرتا که داهن را بینیان پاش اوی که رقبه توا شوه و رنجی لگل بردی زور بردی که لدرگه پورتلاندی ها بوله انگلتره زور لیکتره چون انزا هر لوه ناوکه هات سیمانتوی پورتلاندی و تا ایسش هر بردوامه بو ناو هر احنو سرید و نرخی سیمانتوش لدزیهان دا هر بازانین نرخکی بنزیچی 50 دلاره. شتیک زیاد شتیک کم بپی گلاتکا و بپی باری عبوری گلاتکا و گورترین کمپانیه ایش یل گورترین کمپانیه کنی برهمینانی سیمانتوش لدزیهان کمپانیه لواردزی فرانسیه که وابزانم لکردستان ایا کارگیش سر بخویان هی خویان یا اواتا جوین فینسر لگل کمپانیشی تره پیکو کارگیشی برهمینانی سیمنتو اندام از راندوه واتا بشه چیان لکردستانش هیا بزنین سیمنتو چیه سیمنتو خوی مادهشی وردی رقه بشه وی پاودر یعنی هر وکو توزوه او ما بینیو مانا که لگل او تیکل دکرد تای بدمندی پیکا اونو سین یعنی وکو ماده چی لاسقه ماده چی تیرشی درست بید که دن کلکانی قومو سگل به یکتر رو عبستید پاش ای پیشانو عبستید لگل که تا اما رق بیتا و یعنی ماده چی پیکا اونو سینی رق درست بید که تا خمو تقلقه بیکترو انو سینید او کنکرته من با برهم دینید که دبینید. البته لکاری کنکرته شا سیمانتو لگل قمو تقلو او تیکل کرد بر رجه دیاری کرو با پی هزی پیویست و با پی سروشتی قمو تقلو اوکش. بلان سیمانتو لا جراوی کنکریتا دیاری کری سرشی هزکه یا یعنی که معنی کنکریت یک به هز بید ابید سیمانتوی تیکن سیمانتوی زیاد تیکن بلام اگادر با سیمانتوی زیادش لحدی خوی هزکه کمکاتا یعنی تو اگر زیاد سیمانتوی بکر هینا ل سنوری خوی لکنکریتا لذیعتی وی هزکی زیاد بکات، هزکی کمکات، هزی کنکریت کمکات، لبرای و آگه دار بین. خالشی تر گواسنو حلگرتنی سیمانتو. یعنی تو هر کاتیک اگر منویت سیمانتو بگوازینو با دور رگا کری. یا اکرتنو چیسو یا بفلی. چیسش درستی لذیهانه باگشتی
شیسەکان پێویستە لانی کەم سێ طبقه ورقه بێت، سێ چین کاغەز بێت. بەڵام ئەوەی لە کوردستانە بەرهەم دێ و ئەوەی دێ بۆ کوردستانیش لە وڵاتەکانی دەوروپشتیش بۆ خۆم سەرنجم داوە هەر لە دو چین ورقه پێک دێت. بێگومان هەتا چینی ورقەکان زیاتر بێت بۆ چیمەندۆکە باشترە، باشتر ئەیپارێزێت. و ئەکسپایر بوونی چیمەندۆش ئەنی هەرچەند ئەوە کۆڵە مادەیەکی لە مادەی سروشتی دروستدەکرێت، لەبەر دروستدەکرێت، بەڵام دیسان ئەکسپایر بوونی ئەگەر لە ناو چیسە بێت سێ مانگ چوار مانگە، ئەگەر بە فەلی بێ هەتا شەش مانگ. بەڵام ئەمە ئەوە ناگەینە پاش سێ مانگ یا چوار مانگ لە بەرهەمێنانی یەکسەر فرێ بدرێ. نە، ئەگەر زانیت زیاتر لە سێ مانگ یا چوار مانگ چیمەندۆکە هاتبووە سەر شوێنی کار، ئەوە باشتر وایە بیبێتەوە بۆ پشکنین. ئەگەر سفاتەکانی لەدەست نەدابێت کێشە نییە. لەبەر ئەوە دروست نییە هەندێک جارەوانی وە خانووەکەن گوایە هەرزانتر ئەکەوێت لە سەریان دێت 30 تن یان 25 تن بە ترێلەکە یەکسەر دێت لە سەر شوێنی کارەکە لەسەر خانووەکەی دایەنێت، ئەو شوێنی خانووەکە. یعنی خانووەکە لەوانێت دەمانگ ساڵێ بخایەنێت هەر هەمان سیمەندۆ بەکاردێنێت. ئەمە ئاگادار بین کارێکی دروست نییە. یان هەندێک جار سیمەندۆکە کاتشی بەسەران نەچوە بەس کە بینیت شەی وەرگرتووە، چیمەندۆکە ڕەق بووە یان گرێگرێ بۆ دەستی لێ دەکە گرێگرێ بوو بێت، واتە چیمەندۆکە بەشێک لە هێزەکە لێ دەست داوە پەسەند نییە بەکاری بێنیت. ئەنی پشکنینی چیمەندۆ پێویستە، هەرچەندە ساڵانی 80 لە عێراق لەبەر ئەوەی لە ژێر کۆنتڕۆڵی حکومەتا بوو چیمەندۆ پشکنینی بۆ ناکرا، پێویستی ناکرد. بەڵام ئێستاکانە لەبەر ئەوەی کەرتی تایبەتە پێویستە پشکنینی تاو بۆ چیمەندۆ بکرێت و کات شێوێت پشکنینی چیمەندۆ ئەبێ ئاگادار بیت نزیکەی 20 ڕۆژ زیاتری ئەوێت. ئەبێت تۆزە زوو پێش ئەوەی کاری کۆنکرێت دەست پێ بکەیت بە ماوەیەک چیمەندۆکە پشکنیت بۆی سۆگەری دەرچوونەکەی بکەیت. تەنانەت بەرهەمهێنانی چیمەندۆش دەبینی ئێستا ئەم چیسانە 50 کیلۆگرامە. بەڵام هەندێک یعنی ئەمەی کە من سەرنجم داوە هەموو ئەو چیمەندۆی وڵاتانی دەوروبەر ڕۆژهەڵاتی ناوەڕاست هەمووی 50 کیلۆگرامە. بەڵام لە هەندێک وڵات لەبەر مافی کرێکار لەبەر کاری بەر ئەوەی کەوا چیسەی چیمەندۆ قورسە 50 کیلۆ کاریگەری لەسەر جەستەی مرۆڤە بێت، چێشی چیسەی چیمەندۆ ئەکەنە 35 کیلۆ، 40 کیلۆ، 35 هەتا 30 کیلۆش. يعني بس تنها لبر اوي كوا كاريغري لسر جسي ادمي زاد نبيت خوي لحد حالتا اگر سيمنتوكا اگر فلش بيت وين باش يسش بيه امشي سيسا اكان ناو سيارو باريا كان بلام كاتا كدا جيرا ابي اقادر بيت لشين اك داي بنيت لاني كان 20 سنتيمتر لا زوي برز بيت بلوك يا تختا لجيري دابن ريت يعني نابي راسو خوال سر زوي يعني لسر كونكري لسر صب و تەنان لەسەر نایلۆنیش ڕاستەوخۆ لەسەر زەوی دروست نییە دابنرێت، پەسەند نییە دابنرێت. لانی کەم 20 سانتیمەترێک بەرزتر بێ بۆ ئەوەی شێوەر نەگرێت. خاڵێکی زۆر گرنگ کە لە مەسەلەی چیمەندۆیە هەیە بریتیە لە ئەوەی ئایا کاتی کزربوونی چیمەندۆ یعنی ماوەی سێتینگ تایمەکەی کە ئەوە سەبارەت بە چیمەندۆ و کاریگەری ڕاستەوخۆی یعنی هەیە لەسەر کۆنکریتیش کارکردن بە کۆنکریت لە چیمەندۆ ئەکەوێتە سەر چەند خاڵێک. یعنی سێتینگ تایم ئەکەوێتە سەر پلەی گەرمای کەشوهەواکە کە تۆ چیمەندۆکە بەکاردێنیت یان وردودروشتی چیمەندۆکە ڕێژەی ئاو کە لە جیراوەی چیمەندۆکە بەکاردێنیت یا پێکهاتەی کیمیکی چیمەندۆکە، پێکهاتەی کیمیاوی چیمەندۆکە بە تایبەتی کاتێک کە ڕێژەی جیپسمی زیاد تیابێت سێتینگ تایمەکەی کورترە بێت، ماوەی سێتینگ تایم کەمەکات. یا هەندێک جار بەکارهێنانی ئاوێتەی سەربار مواد مضافە لە گرتنەوەی کۆنکریت یا چیمەندۆکەیە. ئەمانە کاریگەریان هەیە لەسەر سێتینگ تایمی چیمەندۆ. هەڵبەتە بۆ کاری بیناکردن و یعنی کاری کۆنکریتی ئەعتیادی کە ئەمە ئەمانە ئیش پێ بکەین
باشتر وایە جۆرە چمەتوویەک بەکاربێنین کەوا ماوەی کزربوونی سەرەتایی ئینیشیاڵ سێتینگ تایمەکەی زۆر بێت و ماوەی کزربوونی کۆتایی سێتینگ تایمەکەی درەنگ نەبێت. ینی کزربوونی سەرەتایی ماوەکەی زیاتر بێت، بەڵام کزربوونی کۆتاییەکەی ماوەکەی زووتر بێت، بۆ لەبەر ئەوەی کەوا ماوەیەکمان هەبێ بەدەستمانەوە هەتا ئیشەکە ڕاپەڕێنین چ ڕاستکردنەوە، مەستاڵ لێدانی، ماڵنج لێدانی، یا هەر کارێک گواستنەوە، یان هەر شتێک لەو بابەتە. و هەروەهاش ئەشمانەوێت زوو فاینەڵ سێتینگ تایمەکەی درەنگ نەکەوێت هەتا زوو ڕەق بێت، کەشوهەوا کەمتر کاری لێگەرکا، مەسەن دوای ئەوە باران بێت یان گەرمایەکی زیادی بۆ بێت، کەمتر کاریگەری لەسەر هەبێت. خاڵێکی تر کە ئاگادار بین سەبارەت بە ئەندازیای سەرپەرشتیار، پێویستە بەر لە بەکارهێنانی سیمەنتۆ وردبینی هەندێک خاڵ بکا لە سەر سیمەنتۆ، ینی سەری کە سیمەنتۆکەت بۆ هاتە سەر مەوقع سەری جۆری سیمەنتۆکە بکە، چونکە جاروە هەیە سیمەنتۆیەک باسی دەکەین چەند جۆرێک سیمەنتۆ هەیە، لەوانەیە بە هەڵە جۆری سیمەنتۆ بۆ بێت بۆ بڕگەیە کە نەشە بەکار بێت یا پێویست نەکات، یا تۆ جۆرە سیمەنتۆیەکت ئەوێت لە بڕگەیەکە زۆری شترت بۆ هاتووە، ینی زۆری سیمەنتۆکە وردبینی بکە چێکی بکە. خاڵێکی تر سیر کە ینی تۆ جگەرە پشکنین لە مەوقع چەند سیمەنتۆیەک هەوڵ بدرێت بچێشرێت، بزانیت ئایا خۆی 150 کیلۆ نییە، دەشێ شتێک زیاد شتێکم، بەڵام ئەگەر ڕێژەکەی لە 103 حتمە زیاتر نییە، سیمەنتۆکە کەمترە لە 103 کەمتر بوو لە شیسەیەکە، ئەبێ پێداچوونەوە بۆ بەکارهێنانی ژمارەیەکی سسیمەنتۆکان لە خەبتەکە بکەیت، چونکە تۆ حیسابی 50 کیلۆت کردو، کاتێکە لە هەر کیسەیەکە کیلۆ نیوێک کەمەکات، تۆ لە مەترێکە تەقریبەن ئەکاتە نزیکەی 9 کیلۆ یا زیاتر، لەبەر ئەوە ئەبێت پێداچوونەوە بکەیت بە سیمەنتۆ قەرەبی بکەیتەوە ئەگەر کەم و کوڕی تێ هەبوو. هەتا لە 102 زۆر کێشەی نییە، بەس گەشتە 103 و زیاتر نە پێداچوونەوەی بۆ بکە. ئەو مواسەفاتە بخوێنەرەوە کە لەسەر سیمەنتۆکە نووسراوە، ینی چی مواسەفاتیشی نووسراوە، چی نەنووسراوە، ینی بە نەزەر ئیعتیبار وەریگرا. و خاڵێکی تر سەیری مێژووی بەرهەمهێنانەکەی بکە، ینی بزانە کەی بەرهەم هاتووە، ئەگەر فەترێکی زۆری بەسەرا چوو بووە وەکو ئەوەی کە باسمان کرد نەوەک ئێکسپایر بوو بێت، هەتا پشکنینی تری بۆ بکرێتەوە تا ئاگادار بین لەو حاڵەتانەیە. ینی ئەم شتانە لە سیمەنتۆیە پێویستە ئاگادار بین ڕەچاو بکرێت لە خوێندنەوەیە. خاڵێکی تر بزانین پێکهاتە سەرەکیەکانی سیمەنتۆ چییە. بەرەزان ئەمە ئەبینین لە کوردستانە بەتایبەتی ئەگەر لە کەرکووک بچی بۆ سلێمانی لە ناوچەی بازیان، ئەوە دەبینیت لە شاخەکانە هەر بەردە هەڵەکان ڕێ و ئەبرێت بۆ کارگەکان لەوێ ئەیکەن بە سیمەنتۆ، خۆی زیاتر ئێمە هەر بەردەبینین، بەڵام بزانین لە بەردەکانە بەردەکەش پێکهاتەی تیا هەیە، ینی کە لێی کە بەکاردێت، ینی لە سیمەنتۆیە پێکهاتەی سەرەشی لە 70 بۆ 80 سیمەنتۆ، سیمەنتۆی پۆرتلاندی ئەتیادی بڵێن OPC بریتیە، بەردەکە بریتیە لە دای کالسیۆم سیلیکەیت یان ترای کالسیۆم سیلیکەیت، ینی ئەو لە 120 تا سیتر دوومادەکەی ترە ترای کالسیۆم ئەلومینێت یان تیترا کالسیۆم ئەلومینێم فیرەیت. پێکهاتەکانی سیمەنتۆ بە شێوەیەکی گشتی سیمەنتۆی پۆرتلاندی ئەم چواردانەیە: دای کالسیۆم سیلیکەیت کە ئەمە پێکهاتەیەکە ئاوێتەیەکە کارلێکی لەسەر خۆیە، ڕێژەی گەرمی کەمەدات، هێزی بەرگری سەرەتایی کەمە، بەڵام بەرگری کۆتایی باشە. دووەمیان ترای کالسیۆم سیلیکەیتە، ئەمە خێرایی کارلێکی مامناوەندە،
يعني ڕێژەی گەرمی زۆر نادات و هێزی بەرگری سەرەتایی و کۆتاییشی باشە. سێمیان ترای کالسیۆم ئەلۆمینێتە، ئەمە کارلێشی خێرایە بەڵام گەرمی زۆر دەرەپەڕێنە. هێزی بەرگری سەرەتاییەکەی باشە بەڵام کۆتاییەکەی لاوازە. ئەمە بەس مانای ئەگەر ئەمە ڕێژەکەی زۆر بوو لە سیمەنتۆیە، وایلی ئەکا سیمەنتۆکە کارلێکی خێرا بێت، گەرمی زۆر دەرپەڕێنێت و هێزی بەرگری سەرەتاییەکەی باش بێت بەڵام کۆتاییەکەی بە هەمان کێرف زیاد نەکات. پێکهاتەی چوارەم تێترا کالسیۆم ئەلۆمینێیت فێڕێتە. ئەمە خێرایی کارلێکەکەی لەگەڵ ترای کالسیۆم ئەلۆمینێیتە کەمترە، بەڵام گەرمی هایدرێشنەکەی لە ترای کالسیۆم سیلیکەیت زیاترە و لەوانی تریش بڵێن کەمترە. ئەنی کاریگەری لەسەر هێزی بەرگری و گەرمی هایدرێشن ئەوەندە نییە. جۆرە باوەکانی سیمەنتۆ بەرزان لە دنیای جۆری سیمەنتۆ زۆرە، لەمەی کە لێرە باسیەکەی نەمی زیاترە، بەڵام ئێمە باسی ئەوانەکەین کە باوە بەتایبەتی لە کوردستانە زیاتر. ئێمە هەر OPC سیمەنتۆی پۆرتلاند ئاسایی بەکاردێنین، هەر کە بە ئەشگوترێت OPC مەبەستەوەی سیمەنتۆی ئاساییە، یعنی هەر ئەو سیمەنتۆی کە ڕۆژانە بەکاری دێنین، یعنی ئەو سیمەنتۆیش بەردەوام بەکاردێت. تەنها ئەگەر لە شوێنێکە دیزاینەرەکە یان زۆری کارەکە وا پێویست کات، زۆرێکی تایبەت لە سیمەنتۆ بەکار بێت، لەنا هەر ئەم OPC هەر سیمەنتۆی پۆرتلاندی ئاسایی بەکاردێن. جۆرێکی تر لە سیمەنتۆ هەیە، مۆدیفاید جەنەرال پێرپەس پۆرتلاند سیمەنت، سیمەنتۆی پۆرتلاندی هەموارکراو، جۆرێکی سیمەنتۆیە کە بۆ ئەو کۆنکریتەی کە بەر خوێی گۆگردیەکەوێت یا شوێنەکە یا کاتەکە وا پێویستە کات کە کۆنکریتەکە گەرمی کەم بدات، وەک لە پارچەی کۆنکریتی گەورە یا لە کەشوهەوای گەرمە ئەگەر کۆنکریت بکەیت. جۆرێکی تری لە سیمەنتۆ هەیە، پێی دەوترێت های ئێرلی سترێنگس پۆرتلاند سیمەنت، سیمەنتۆی پۆرتلاندی خێرا ڕەقبوو، یعنی بۆ کارێک کە بیانێ زوو شک بێتەوە ئەم جۆرە سیمەنتۆی بەکاردێنن. یعنی کارەکە وا پێویست بکە، بۆ نمونە تۆ سەقفێکت هەیە دەتەوێت زوو تەختەکەی لێکەیتەوە، یان کەشوهەوا ساردە، یعنی ناتەوێت زۆر چاوەڕێ بکەیت، ئەتەوێت زوو تەختەکە لێ بکەیتەوە. ئەمە زوو قوتەکەی خۆی کۆنکرێتەکە بە قوتە بێت، ئەتوانین ئەم جۆرە سیمەنتۆی بەکار بێت. و هەروەها ئەمەش لە کارگەکانی دروستکردنی بلۆک لە کوردستانە بۆ ئەوەی زوو بەتایبەتی ئەو کاتەی کە کڕیاری زۆرە بۆ ئەوەی زوو سەحەکەیان چۆڵ بێت، زووش نەشتێکە کابرای خاوەن ئیش کە بلۆکەکە ئەبات کە زوو ئەیبا زوو نەشتێ بەدەستەوە زوو هەڵبگیرێت، ئەم جۆرە سیمەنتۆی بەکاردێنن لەبەر ئەوەی هێزی سەرەتایەکەی بەهێزە. جۆرێکی تری لە سیمەنتۆ لۆهیت پۆرتلاند سیمەنت، سیمەنتۆی پۆرتلاندی کەمگەرمی، ئەمیش بۆ کارێکە گەرمی کەم بدات و بۆ ئەوی درز نەبات، بۆ نمونە تو لە بەنداوەکان کە پارچەی زۆر گەورە کۆنکریت دەکرێت یا لە کەشوهەوای گەرمە بۆ ئەوی گەرمی زۆر نەدات، سوود لەم جۆرە سیمەنتۆیە بکە وەردەگیرێت. جۆرێکی تری سیمەنتۆ سولفەیت ڕێزیستینگ پۆرتلاند سیمەنت، سیمەنتۆی پۆرتلاندی بەرگری خوێی گۆگردی. ئەم سیمەنتۆیە کاتێ بەکاردەکە بزانیت کۆنکریتەکە بەر کاریگەری خوێی گۆگرد دەکەوێت، ئەنی شوێنێک کە زانیت خوێی گۆگردی هەیە زۆرە ئەم جۆرە سیمەنتۆی بەکاردێت. سیمەنتۆی پۆرتلاندی سپی وایت پۆرتلاند سیمەنت بەرەزان، ئەمە هەر سیمەنتۆی ئاسایەکەیە بەس ڕەنگەکەی جیایە، ئەنی بەس ڕەنگی سپیە،
بەڵام لەبەر ئەوەی کەوا نرخی گرانە لە بازارە، بۆ کاری بیناسازی بەکار نایێت، تەنها بۆ شەربەت یا نەتر یا کاشی دروستکردنی مامەل کاشەکان ئەم جۆرە سیمانتۆیانە بەکاردێنن لەبەر ئەوەی ڕەنگی سپیە دەنا هەر هەمان سیمانتۆی ئاساییە. جۆرێکی تر کاویش کەم بەکاردێت ئەکسپانسیڤ سیمنت، سیمانتۆی کشاو، جۆرە سیمانتۆیە کە ئێمە خۆمان نەزانین سیمانتۆکە لە کاتێکا کە ڕقەبێتەوە تۆزێک دابەزێ. بۆ نمونە تۆ شوێنێکت هەیە، درزێکت هەیە لە قەت بەینی سەقفەکە و دیوارەکە، درزێکی لێبردووە کە سیمانتۆی تێئەکەی، هەرچەندێکی تێئەکەی، پاش ئەوەی کە وشکە بێتەوە دەبینیت بۆشایەک هەیە لە نێوان سیمانتۆکە و سەقفەکە. خۆی ئەم جۆرە سیمانتۆیە زیاتر بۆچی بەکاردێت؟ لەو شوێنانەی کەوا پێویستمان بەوەیە کەوا سیمانتۆکە بە تەواوی ناو کنۆچکەیەک هەیە یا شوێنێک هەیە ئەمە سیمانتۆکەی تێکەین بۆی بە تەواوی قەپاتی کات، یا جاروە هەیە شوێنێک بۆنی دێت کونەیەکە شتێک کە بە سیمانتۆی ئاسایی ئەیکەی بۆشایەک هەر دروستە بێ بای ئەوەنە بۆنەکە دەربچێت. بەڵام ئەم جۆرە سیمانتۆیە بەکاری دێنی هەر لەگەڵ قوم و چەگرە بە شێوەیەکی ئاسایی تێکەڵە کرێت کە پاش ئەوەی کەوا ئەیکەیتە شوێنەکەوە کە وشکەوە بوو لە زیاتەی ئەوەی بێتەوە یەکتر سیمانتۆکە ئەکشێت، ئەنی وەکو فۆم ناو بۆشایەکە هەمووی ینی گەورە ئەبێتەوە لە زیاتەی ئەوەی بچووک بێتەوە. تەمام ڕێنجێکی خۆی هەیە گەورە بوونەوەکە، ئەبێ حیسابی خۆت بکەیت وەش. ئەمە بەکارهێنانێکی کاتی خۆی لە دوای ساڵی 1991 من بەکارم هێنا لە بەغدا. بینایەک بوو تاری ئەمریکی لێدا بوو، یەک دوو دینگە زەبری بەرکەوتو بوو ئەبوە ینی هەر وەشێنیتەوە و سەر لە نوێ دروستی کەیتەوە. چیمان کرد؟ هەستان ئەو دینگانەمان هەڵوەشاندەوە جاگەر شیشی تری لەگەڵا دابنێ بۆی کەوە ئیشی خۆی بکاتەوە، شیشی ئیزافی لەگەڵا دابنێ. دینگەکە هەتا تقریبا 15 سانتی مەتری سەرەوە، 15-20 سانتی مەتر ئەوە بە ئەتادی بە کۆنکریتی ئەتادی سەببان کرد، بڵێن چل بە چل بوو، 50 بە 50 بە دروستی بیرم نایەت، تەختەی بۆ بەسرە حەسەب الوسوڵ توانرە بە کرێکار هەتا 15-20 سانتی مەتری سەرەوە کۆنکریت بکرێت، ئەتادی کۆنکریت کرا. هەڵبەتە پێش ئەوەی کەوا ئەو دینگارە بۆ خۆی هەرچەندە تەفلیش، بەڵام جەکمان دانا بۆی کە دانا بەزێت زیاتر دەرسەک و دیرەک و جەکشتیوە دانا، ئەوجا ئەو ئەمەلێمان کرد. پاشان ئەو 20 سانتی مەتری سەرەوە بە جیا قالبی بۆ بەسرا لە سێ لاوە، ئەمجا ئاڵسان جیراوی کۆنکریتەکە بەم ئەکسپانسیڤ سیمنتە گرتمانەوە بەدەست تێپەستێنرا جوان هەتا تەواو قەپات بوو، ئەمجا قالبەکەمان وردە وردە ئەو ڕووی کە کرا بۆ قالبەکەی بەرز کرایەوە تا بڵێن بەدەست تێکرا کۆنکریتەکەی تێکرا هەتا گەیشتە ئەوەی کەوا تەقریبا گەیشتە ژێر سەقفەکە. ئەوجا کە قەپاتمان کرد پاش ئەوەی کە وشکەوە بوو سەرنجماندا هیچ بۆشاییەک لە بینی سەرەوەی دینگەکە و سەقفەکە نەماوە، ینی قەپاتی کرد بوو، ینی هەر وەکو ڕێک وەکو ئەوەی چۆن ئاو ئەکەیتە ناو قوتوویەکەوە کاتێکە ئەیبەستێت ئەکشێت گەورە ئەبێت زیادەکا قەبارەکەی. ئەم جۆرە سیمانتۆیەش ئەو سیفاتەی هەیە بۆ ئەو کارانە بەکاردێت. زۆر سوپاسدانەکەم ئەگەر سەبسکرایبی کەناڵی یوتیوبی ڕێنمایی ئەندازیاری باوگوڕگوڕی و لایکی پێجی کار و ڕێنمایی ئەندازیاری باوگوڕگوڕی بکەن بۆی بتوانین زیاتر خزمەتتان کەین. زۆر سوپاس.